بەناوی خوای گەورە بەڕێزان زۆر بەخێر بێن. ئەمڕۆ لە سنووری لە دیوانی ئیدارەی سەربەخۆی سۆران کۆبوونەوەیەکی فراوان دوو کۆبوونەوەی فراوان بەڕێوەچوو بە ئامادەبوونی سەرجەم قایمقامیەتەکان و بەڕێوەبەری ناحیەکان و سەرجەم بەڕێوەبەرە گشتیەکانی سنووری ئیدارەی سەربەخۆی سۆران و و چەند بەڕێوەبەرایەتیەکی دیکە لەم سنوورە بەڕێوەچوو. تەوەری کۆبوونەوەی بەیانی ئەمڕۆکە زیاتر لەسەر بابەتی پڕۆژەکان و بەرنامە و پلانی ئیدارەی سەربەخۆی سۆران بوو و خۆ ئامادەکردن بوو بۆ وەرزێکی دیکەی هاوین کە پڕۆژەکان دەست پێدەکەنەوە و ئێمە هەموو لایەکشمان ئاگەدارین لەو قەیرانەی کە ئێستا حکوومەتی هەرێم تێیدایە لەگەڵ حکوومەتی فیدراڵ لە بابەتی کێشە داراییەکان. بۆیە ئێمە خۆ ئامادەکردنمان لەسەر ئەو بنەمایە بوو کە چۆن بتوانین لە لێرە بەدواوە کار لەسەر ئەو پڕۆژە ستراتیجی و ئەو پڕۆژە گرنگانە بکەین کە پێویستە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران بەڕێوە بچن، بەتایبەتی ئەو پڕۆژانەی کە پێشتر دەستی پێکراوە و بەهۆی زستانەوە تا ئێستا کارەکانیان وەستاون، چۆن بتوانین لەو دۆخە داراییە قوڕسەی ئێستا حکوومەتی هەرێمی کوردستان بتوانین ئەو پڕۆژانە دەست پێ بکەینەوە. بەرنامە و پلانێکمان داناوە، ئیشەڵا هەوڵ دەدەین بە پێی توانا، بە پێی ئەو توانا داراییەی کە لە بەردەستی حکوومەتی هەرێمدایە ئەو پڕۆژانە تەواو بکەین و بابەتێکی دیکە کە ئەو پڕۆژە لەناکاوانە، ئەو کێشە و گرفتانەی کە لە ئەنجامی ئەو بارانە و ئەو لێشاوە بەفر و بارانەی کە سنووری ئیدارەی سەربەخۆی سۆرانی گرتووەتەوە و زەرەر و زیانی بە ڕێگاوبانەکان و بە چەند ناوچەیەک و شوێنێک و جسرەکان و پردەکان گەیاندووە، چۆن بتوانین بە زووترین کات هەوڵی چارەسەرکردنی ئەو کێشانە بدەین. تەوەری کۆبوونەوەی دووەم کە ئێستاوە بەڕێوە دەچێتن و تەقریبەن لە کۆتایەکانی داینا لە بە دیسانەوە بە ئامادەبوونی تەواوی بەڕێوەبەری قایمقامە بەڕێزەکان و بەڕێوەبەری ناحیەکان و بەڕێوەبەرە گشتیەکان و تەواوی لایەنە پەیوەندیداری دەستەی ژینگە و پۆلیسی دارستان و دەزگاکانی ئەمنی لەسەر بابەتی ژینگە ئێمە لەو کۆبوونەوەیە بەرنامە و پلانێکی تەواومان دانا بۆ جێبەجێکردنی ئەو بڕیارەی کە لەلایەن خودی جەنابی سەرۆکی حکومەت ڕێزدار مەسرور بارزانی دەرچووە بە بۆ پاراستنی ژینگە. ئێمە هەموو لاکمان دەزانین سۆران ناوچەیەکی گەشتیارییە و گەشتیارێکی زۆر ڕوو لەم ناوچەیە دەکاتن. ئەو بەرنامە و پلانەی ئێمە کە مەیدانییەن ئێستا کارمان لەسەر کردووە بە دروستکردنی لیژنەکان لەسەر ئاستی قایمقامیەت و لەسەر ئاستی ناحیەکان لەسەر ئاستی ئیدارەش لیژنە مەیدانەکان دروست دەکەین بۆ ئەوەی بە چڕی چاودێری پرۆسەی ژینگەپارێزی لەو ناوچەیە بکەن و هەوڵ بدرێتن ئەو ناوچەیە کە ناوچەیەکی سروشتی زۆر بەرفراوانە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران کو چۆن بە خاوێنی و بە پاکژی بهێنینەوە ئەو بەرنامانە ئێمە پلانەکانمان ڕادەستی قایمقامەتەکان کردووە کە ئەوان بەخۆیان بێن بەرنامەی خۆیان دابنێن و لە نەتیجەش لە ڕاپۆرتی کۆتایی و بە خۆشمان چاودێری ئەو پرۆسەیە دەکەین کە تا چەند تا چ ڕادەیەک ئەوە لە ئاستی تموحی هاوڵاتیان و حکوومەتی هەرێمی کوردستان و لە ئاستی ئێمەشدا بووە. ئەوەی کە لێرە من دەمەوێت ئاماژەی پێ بکەم هەبوونی ئەو ژینگە دۆستی و ژینگە پارێزییە لە یەکێک لە قەزاکانی سنووری ئێمە لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران، قەزای مێرگەسۆرە، مێرگەسۆر و ناوچەی بارزان کە بە ناوچەیەکی ژینگە دۆستی و ژینگە پارێزی لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستانیش ناسراوە، ئێمە هەوڵ دەدەین کە سوود لە ئەزموونی ئەو ناوچەیەش وەربگرین کە بتوانین چۆن تەنها مێرگەسۆر و ناوچەی بارزان نەبوو بەڵکو تەواوی قەزا و ناحیەکانی سەر بە ئیدارەی سەربەخۆی سۆران لە ڕووی ژینگەیەوە هەوڵ بدرێتن کە ژینگەیەکی خاوێن و ژینگە پارێزیی تەواوی لێ پەیڕەو و جێبەجێ بکرێتن. ئەوەی کە ئێمە بەلامانەوە گرنگە لە ماوەی داهاتوو ئەو بەرنامە پلانانەی کە ئێستا لە سنووری ئیدارەی سەربەخۆی سۆران دامانناوە دەبێ دەرەنجامەکانی ببینین و بگەینە نەتیجەیەکیش. تەبعەن کە باسی ژینگە پارێزی دەکەین و باسی ژینگە دۆستی دەکەین زۆر بەرفراوانە و هەر لە بڕینی دارستانەکان و لە سووتان و لە پیسبوونی ژینگە و هەوا ئەوانە ناو پرۆسەیەکی زۆر بەرفراوانە، بەڵام ئەوەی کە تەرکیزمان ئێستا زیاتر لەسەر کردووە لەسەر ئەوەی کە گەشتیاران ڕوو لێرانە دەکەن چۆن بتوانین ژینگە ئەوەی کە مرۆڤ خۆی هۆکاری دروستبوونی پیسبوونی ئەو ژینگەیە چۆن بتوانین ڕێ لەوە بگرین کار لەسەر خاوێنکردنەوە نەکەین کار لەسەر ئەوە بکەین کە ئەو کەلتورە و ئەو وشیاریەی تاک ئێمە کو شۆڕی بکەینەوە و خەڵک بە خۆی هەست بەو بەرپرسیارەتە بکا. من لێرەوە دەمەوێت داوا لە ئێوەی خۆشەویست و لە ڕاگەیاندکاران بکەم کە هەوڵی بدەن کە چونکە ڕاگەیاندکار دەتوانێت ڕۆڵێکی زۆر زۆر گرنگ ببینێتن بۆ ئەوەی هەموومان وەک یەک تیم ئێمە لە دوایین کۆبوونەوەش بەیەکەوە گفتوگۆمان لەسەر ئەو بابەتانە کرد کە هەر هەنگاوێک و هەر بەرنامەیەک و پلانێکی ئیدارە ئێمە حکوومەتی هەرێمی کوردستان جێبەجێ دەکەین، دەمانەوێتن دەزگاکانی ڕاگەیاندن ببنە بەشێکی گرنگ لە جێبەجێکردنی ئەو بەرنامە و پلانانە. بۆیە من لێرەوە داواتان لێ دەکەین هاوکار بن لە هەر شوێنێک کە بەرنامە و پلانی لە سنووری قایمقامیەتێک، لە سنووری ناحیەیەک کە ئەو بەرنامە و پلانە جێبەجێ دەکرێتن، لە ڕووی ڕۆماڵکردنی ڕاگەیاندنەوە ئێوە هاوکار و پاڵپشت بن بۆ ئەوەی بە هەموومان بتوانین ئەو بەرنامەی و ئەو پلانە بۆ باراستنی ژینگە و ڕاگرتنی ناوچەکانی سنووری خۆمان و ناوچە سروشتەکان بە خاوێنی بهێنینەوە. ڕۆلی ئێوە ڕۆلێکی گرنگە، ئینشەڵا ما هەوڵ دەدەین بە هەموومان وەک یەک تیم ئەو بەرنامە و پلانە جێبەجێ بکەین و ئینشەڵا لە داهاتوویەکی نزیکیش دەرەنجامی ئەو بەرنامە و پلانە.